مەترسی گەندەڵی لە دام و دەستگا حکوم یەکەندا یەکێکە لەو گرفتانەی کە لە ماوەی دەیان ساڵی ڕابردوودا بەرەوکی هەرێمی گرتووەتەوە و بەشی زۆری دامەزراوەکانی گرتووەتەوە لەو چوارچێوەیەشدا بەپێی چەند بەڵگەنامەیەک کە دەست NRT کەوتووە لیژنەی مافی مرۆڤی پەرلەمانی کوردستان لە خولی پێشوودا ڕاپۆرتێکی لەسەر گەندەڵیەکانی سەرۆکی دەستەی سەربەخۆی مافی مرۆڤی هەرێم ئاراستەی سەرۆکایەتی پەرلەمانی کوردستان کردووە و تیایدا ئاماژە بەوە کراوە ئەگەر لە ماوەی شەش مانگدا کێشەکانی دەستەکە چارەسەر نەکات دەبێت متمانەی لێوەربگیرێتەوە هەرچەندە بەپێی یاسان نابێت هەر دامەزراوەیەکی حکومی لە بینای کرێدا بێت کاری نۆژەنکردنەوەی بۆ بکرێت بەڵام بەپێی چەند بەڵگەنامەیەک کە دەست NRT کەوتووە زیا پێترۆس سەرۆکی دەستەی سەربەخۆی مافی مرۆڤی هەرێم کە هاوشانی ئیمتیاز و پۆستی وەزیرە لەگەڵ دەست بەکاربوونیدا با بڕی زیاتر لە 71 ملیۆن دینار نووسینگەکەی نۆژەن کردووەتەوە لە بەشێکی تری بەڵگەکان کە لەلایەن بەشێک لە پەرلەمانتارانەوە بەدواداچوونی بۆ کراوە دەرکردنی ژمارە سفری گۆڤاری دەستەی مافی مرۆڤە و لەسەر بەرگەکەی نووسراوە گۆڤارێکی هۆشیارییە بەڵام لە کۆی 84 لاپەڕا 39 لاپەڕەی تایبەت کراوە بە هەواڵ و وێنەی سەرۆکی دەستەکە و بڕی 9 ملیۆن و 650 هەزار دیناری تێچووە یەکێکی تر لە خەرجیەکانی دەستەکە ئەوەیە کە فەرهەنگێک بۆ نابیستان دابنرێت و بڕی 8 ملیۆن و 600 هەزار دیناری بۆ تەرخان کراوە بەڵام دواتر دەرکەوتووە کە ئەو فەرهەنگە لە بنەڕەتەوە بوونی نەبووە و دوای دروستبوونی فشار لەسەر سەرۆکی دەستەکە پارەی فەرهەنگەکە دراوەتەوە لە بەشێکی دیکەی ڕاپۆرتەکەی لیژنەی مافی مرۆڤی پەرلەماندا باس لە مینحەی سەرۆکی دەستەی سەربەخۆی مافی مرۆڤ کراوە و تیایدا هاتووە نزیکەی 30 ملیۆن دینار تەنیا بۆ میوانداری خەرجکراوە لە ماوەی دە مانگی ساڵی 2014 واتە بۆ هەر مانگێک 3 ملیۆن دینار هاوکات هەر لەو ماوەیەدا 5 ملیۆن و 540 هەزار دینار تەنیا بۆ کارتی مۆبایل و 8 ملیۆن دینار بۆ جلوبەرگ خەرج کراوە هەرچەندە ئەو ڕاپۆرتە لەلایەن لیژنەی مافی مرۆڤی پەرلەمانەوە ئاراستەی سەرۆکایەتی پەرلەمان کراوە بەڵام بەهۆی پەکخستنی پەرلەمانەوە لە خولی پێشوودا گفتوگۆ لەسەر ڕاپۆرتەکە نەکراوە